Mêvanekê min dê hebe zêdetir ji aliyê nêvdewletî ve bi taybetî jî karvedanên welatan li cîhanê ser vî şerî û berdewamiya operasyonan em dê biheskîn Berêz Ehmed El Yasrî pisporê milmilaneyên nêvdewletî ji Sydneyê pawekê rastê xwe did gel me dabû. Berêz Ehmed gelek spas ku hîn gel me dane. Peyama Serokwezîranê Ustralya jî me guh lê bî lê bizanîn ka pêngavên bihê da weke ew ê maje pê dikin em digel hevalbendên xwe ne efsûziya xwe jî bi wan welatan derbirîn ku beşek nebûyne şer hêrişkirina li ser Îranê. Pêngavê dibihê da aliyê nêvdewletî şên çi bikin? زۆر سوپاس بۆ میوانداری کردن لە کەناڵەکانتان. من پێم وایە ئەم لێدوانانەی ئەم دوایی کە بەم دوایەنە باسی لەوە دەکرێت لە ڕاستیدا خۆی لە خۆیدا ئاشکرایە ئوسترالیا بە هیچ جۆرێک نەبووەتە لایەنێک لەم هێرشاندا، بۆیە ئوسترالیا ئامادەکاری خۆی دەکات بۆ ئەوەی بە هەموو شێوەیەک بەرگری لە هاوڵاتیانی خۆی بکات، بەرگری لە ئەو کەسانە بکات کە لە دەرەوەی وڵاتدان، بۆیە لەم نێوەندەدا ئەم خاڵێکی زۆر گرنگە بۆ ئەوەی کە ئوسترالیا خۆی بەدوور بگرێت لەم هەڕەشانە کە کەس نازانێت داهاتوو بەرەو کوێ دەمانبات، کە قۆناغی داهاتوو چی دەبێت، بەڕاستی. کێشەیەکی زۆر گەورەیە بەڕاستی تونێلێکی زۆر تاریکە بۆیە ئێستا کەس نازانێت قۆناغی داهاتوو چی دەبێت ئەمە پێدەچێت بە شەڕی عێراق یاخود بە شەڕی ئەفغانستان بچێت شەڕەکە زۆر پەرە بسێنێت زۆر گەورەتر بکرێت بۆیە لەگەڵ هەموو ئەمانەدا کە ئەم کێشەی کە هەیە کێشەیەکی زۆر گەورەی لە ناوچەکەدا ئەم دوو خاڵی کە باسمان لێوە کرد نازاندرێت قۆناغی داهاتوو بەرەو شوێ دەچین بۆیە. بەرفرەهبوونا بازنەی شەڕ ناڤ ڕۆژهەڵاتا ناڤەڕاست دایێ دیارە کو ئەڤروکە ژی تایبەت ژی پێنگاڤێن ئارتشا ئیسرائیلێ لوبنانێ چڕ و توندترن. لێ هەوڵێن نێڤدەولەتی دێ هەبن ئەم دێ ببینین کو مێزا دانوستاندنان بێتە دان یان ژی ئێدی ب یەکجاری هێڤیەکا ئاگربەستا دەمکی ژی نەماینە. بەڵێ دەکرێت سەرکەوتوو بێت، بەڵام ئەمە پەیوەستە بە دەستپێشخەری بۆ ڕاگرتنی یاخود وەستاندنی هێرشەکان لەلایەن ئیسرائیلەوە. سەیرکەن ئێران لە ڕۆژهەڵاتی ناوەڕاست تا ئێستا هێرشەکان دەست پێکردەوە بۆ سەر ناوچەکانی ڕۆژهەڵاتی ناوەڕاست، ئیسرائیلیش بە هەمان شێوە هێرش دەکاتەوە سەر ئێران بە شێوەیەکی زۆر فراوان. ئەمە کێشەیەکی زۆر گەورەیە، ئەمە هەڕەشەیەکی زۆر گەورەیە. پێویستە نێوەندگیری بکرێت لە نێوان ئیسرائیلدا، بۆیە لەلایەن ئەگەر دەبینین کە هێرشەکان بۆ سەر عێراق، بۆ سەر لوبنان، ئەمە بۆ فراوان دەبێت بۆ وڵاتانی دیکە، بەڕاستی پێویستە ئەوە بکرێت کە ئیسرائیل بوەستێندرێت لەم شەڕەدا، ئیسرائیل کێشەکان گەورەتر نەکات، هەڕەشەکان گەورەتر نەکات، ئیسرائیل پێویستە ئەوە بزانێت کە ناوچەکە زۆر هەستیارە، بۆیە من وای بۆ دەچم کێشەکە، هەڕەشەکە زۆر گەورەتر دەبێت ئەگەر ئیسرائیل نەوەستێندرێت، ئەمە بۆ وڵاتانی دیکە پەرە دەستێنێت، ئەمە بۆ وڵاتانی دیکە ئاگری شەڕەکە پەرە دەستێنێت، بۆیە ئیسرائیل دەبێت ئەوە بزانێت ئاگری شەڕ لە ڕۆژهەڵاتی ناوەڕاستدا زۆر خراپ دەبێت ئەگەر هەڵبگیرسێت کە تەشەنە بسەنێت بۆ تەواوی جیهان، بۆ تەواوی ڕۆژهەڵاتی ناوەڕاست کێشەکە زۆر گەورە دەبێت، ئەمە پێویستی ئەوەیە کە لایەنی نێودەوڵەتی بێنە خەت لە زووترین کاتدا ئەم هەڕەشانە بوەستێنن، ئەم هێرشانە بوەستێنن، ئیتر ئەم ئاگرە دامرکێننەوە، لایەنی نێودەوڵەتی بە هیچ جۆرێک تا ئێستا هیچی نەکردووە. باشە کارتا فشارێ یا پێز ژی دەستێ ئیرانێ دا بتایبەتی ژی نوکە ژی کو ئاماژە پێ کرینە وانا بتەمامی گەروا هورمز داخستینە ڕاستەوخو کاریگەریە لسەر بازارێ ئەنەرژیا جیهانێ حەتا ڕاوستاندنا ژیانا بازرگانی ژی تێتە کرن. ئیران دێ شێت ئەڤێ فشارێ یان ژی ڤێ کارتێ ئالیێ نێڤدەولەتی بینت بۆ پشتەڤانی کرنا وێ ئالیێ ئیسرائیلی بتەمامی بڕاوستینن. ئێران بە ئاشکرا ئەوەی بەکارهێنا، ئەمە بەکارهێنا لەم شەڕەدا، ئیتر ئێران بە فەرمی گەرووی هورمزی داخستووە، باس لەوە دەکات گەرووی هورمز داخستووە، ئەمە وەکو فشارێک بەرامبەر ئەمریکا، بەرامبەر ئیسرائیل، ئێران ئەمە وەک تاکە سەرچاوەیەک دەبینێت بۆ ئەوەی بەرگری لە خۆی بکات، ئەمە وەکو تاکە سەرچاوەیە، بۆیە ئەمە لە دژی ئەمریکا بەکاردێنێت، ئەمریکا بە هیچ جۆرێک ڕێگەی نەداوە ئێران هەناسەیەک هەڵبمژێت، بۆیە ئێران ناچارە ئەم بژاردەیە بەکاربهێنێت کە بەڕاستی زۆر خراپ دەبێت، بەڕاستی داهاتووەکەی زۆر خراپ دەبێت، بۆیە ئەم خاڵانەی کە ئێستا بەکاری دەهێنێت ئێران هیچ لەبەردەست نەماوە، تەنها ئەو شتەی. لەبەر زەحمەت گرێدای ئەڤان دیمەنان کو شەڕت ناڤا لوبنانیش دایە چرا. گروپ و میلیشات حەتا چ ڕادە بووینە مەترسی نە بتنێ لسەر وان وڵاتان بەلکو حەتا لسەر ئالیێ نێڤدەولەتی بخو ژی. بەڵێ بەدڵنیاییەوە هاوکێشەیەکی زۆر ئاڵۆزە ئەمە، حیزبوڵڵای لوبنانی بە هەموو شێوەیەک ئەوەی کە ئەم بڕیارەیدا بە هەموو شێوەیەک هەڵە بوو کە بڕیاریدا بێتە ناو ئەو شەڕەوە، چونکە ڕێگەی دا کە ڕاستەوخۆ ئیسرائیل هێرش بکاتە سەر لوبنان، ڕاستەوخۆ ئیسرائیل بێتە ناو لوبنانەوە، ئەمە تەنها دروستکردنی هەڕەشەیەکی نوێ بوو بۆ سەر لوبنان. ئیسرائیل بە هیچ جۆرێک ناوەستێت، ئێران بە هیچ جۆرێک ناوەستێت لە هێرشەکانی، بە هیچ جۆرێک ناوەستێت لە لەو هەڕەشانەی کە هەیەتی، بۆیە من پێم وایە بە شێوەیەکی جددی ئیسرائیل زیاتر پەرە دەستێنێت بۆ لوبنان، هەروەها هێرشەکانی زیاتر دەبێت، بینیمان کە حکومەتی لوبنان کە باس لەوە دەکات ئیتر حیزبوڵا دەبێت بوەستێت لەم هەڕەشانە، بەڵام نابینین کە بە هیچ جۆرێک بوەستێت. بەردەوام هەڕەشەکانی بەردەوامە، ئیتر ئاگری شەڕەکە لە لوبنانیش هەڵگیرسا، من پێم وایە ئاگری شەڕەکە لە لوبنان هەڵگیرسا، ئەمە هەڕەشەیە بەردەوام دەبێت، ئەمە بۆ تەواوی ناوچەکە زۆر خراپ دەبێت، بۆ تەواوی ناوچەکە پێشهاتێکی زۆر مەترسیدارە، ئەمە بۆ تەواوی ناوچەکە دەستپێکێکی نوێ بۆ شەڕێکی نوێ، بەڕاستی هاتنی حیزبوڵا بۆ ناو شەڕەکە شتێکی زۆر خراپ بوو، من پێم وایە ئەمە. پێویستە بەوەیە کە حیزبوڵڵا بیر لەوە بکاتەوە ئایا ئامادەیی هەیە یاخود دەتوانێت لەگەڵ ئیسرائیلدا شەڕ بکات، بە هیچ جۆرێک ئەم ئامادەیی یاخود ئەو توانایەی نییە کە لەگەڵ ئیسرائیلدا بە شەڕ بێت، بەڵکو هەڕەشەکان مەترسییەکان زیاتر دەکات، تەنها ئەوەیە کە ئاگری شەڕەکە زیاتر دەکات. بۆیە هاتنی حیزبوڵا بۆ ناو ئەم شەڕە بە هەموو شێوەیەک هەڵەیەکی گەورە بوو، ئەمە تەنها ئەوە بوو کە شتێک بداتە دەست ئیسرائیل بۆ ئەوەی هێرش بکاتە سەر لوبنان. دەستپێکی ژی ئیرانێ بەحس کرد دوو ئارمانجێن سەرەکێن ئۆپەراسیونە وانە هەنە، یا یەکەم ژناڤبرن و گۆڕانکارییا ڕژێما ناڤا ئیرانێ دا، ئەگەر دەنگێ مە بگەهتە تە بەڕێز ئەحمەد، یا یەکەم ئارمانجا سەرەکە گۆڕینا ڕژێمێ، یا دووەم ژی نەهێلانا کارینێن مووشەکی و دەستخستنا چەکی ئەتۆمی بووە. باشە ئەگەر ئارمانجەکە بتنێ ژڤانا بێتە دەستخستن ئەف ئۆپەراسیۆنە دێتە ڕاوستاندن یان ژی ڤێت هەردوو ئارمانج پێکڤە بن ژبووی ئیسرائیل و ئەمریکایێ. بەڵێ بەڵێ بەدڵنیاییەوە ئەگەر ئەم ڕژێمە کۆتای پێ بێندرێت ئەم شەڕە دەوەستێت بە هەموو جۆرێک دەوەستێت بەڵام ئیسرائیل لە هێرشەکانی ناوەستێت شەڕەکە دەوەستێت بەڵێ شەڕەکە دەوەستێت بەڵام هێرشەکان ناوەستێت ناوە بە ناوە هێرش دەکرێت ناوە بە ناو گێچەڵکاری دەکرێت بەرامبەر بە ئێران ئیسرائیل هیچ کاتێک ناوەستێت لە گێچەڵکاری بەرامبەر ئێران بۆیە هەموو ئەوانەی کە ئێستا ڕوو دەدات باس لە ئەتۆمی دەکەن. بەڵام تەنها بە ئەتۆمی نەوەستاون، بەڵکو هێرش دەکەنە سەر تەواوی ئێران، بۆیە ئامانج لەوە بە هەموو شێوەیەک ئێران لاواز بکەن لە ناوچەکە، ئێران بە هەموو شێوەیەک لاواز بێت، بە هەموو جۆرێک نەتوانێت هیچ دەسەڵاتێکی هەبێت لە ناوچەکەدا، بەردەوام بەرەو پاش بڕوات، بۆیە ئەمە وەکو سیستەمی سەدام حوسێنە لە کاتی خۆیدا کاتێک ویسترا سەدام حوسێن لاواز بکرێت، بۆیە ئێستاش ئەم دۆخە بەم جۆرەیە کە دەیەوێت بە هەموو شێوەیەک ئێران لاواز بکرێت، بە هەموو جۆرێک نەتواندرێت هیچ شتێکی هەبێت، بەڵام دەبینین ئێران بە هیچ جۆرێک ناوەستێت. بەڕێز ئەحمەد ئەز ڤێ ئاخفتنا محەمەد موخبر ئالیکارێ خامەنەی ئەشتە بکم یەنێ بەردەوامییا ڤی شەڕی نمونە شەڕێت گەل عێراقی ئینە پڕاستی ژی ئەڤە وەکی ئێکن ئەف شەڕە یان ژی گەلەک شوێ ماسترە. ئەڤە نوکە تێتە کرن بەرامبەری هەش ساڵێن شەڕێ عێراق و ئیرانێ. نا ئەمە بە هیچ جۆرێک مەنتقی نییە، زۆر جیاواز بوو شەڕی عێراق لە گەڵ شەری ئێستادا، من لە ساڵی نەوەتەکان لە عێراق ژیام، بینیم کە عێراق چی لە ئێران کرد، بەڕاستی ئێرانی بە تەواوەتی وێران کرد، ئەمە زۆر جیاوازە، ئەم دۆخە زۆر جیاوازە، کاتی خۆی بەڕێز خومەینی کاتی خۆی. دیارە. ڕایگە بەڵێ ئەم لێدوانانە تەنها بۆ ئەوەیە وەکو پڕۆپاگەندەیەکە دەتوانم ئەوە بڵێم وەکو پڕۆپاگەندەیەکە کە بۆ هاوڵاتیان یا هەروەها بۆ چەکدارەکانی دەیانەوێت ڕۆحیەتیان بەرز بکەنەوە دەیانەوێت کە ڕۆحیەتی هاوڵاتیانن کەمێک بەرز بکەنەوە بەڵێ عێراقیش زیانی پێگەیشت لەم شەڕەدا بەڵام ئەم شەڕە زۆر جیاوازە ئەمەی ئێستا زۆر جیاوازە شەڕێکی جیاوازە لەو کاتەدا ئەو شەڕە بۆ ماوەی هەشت ساڵ بەردەوام بوو بۆ ئەوەی کە لە کاتی خۆی ڕوویدا دۆخێکی جیاوازە بوو لە ئێستا شتێکی جیاوازە بوو لە ئێستا بۆیە ئەم قسانەی کە ئەو بەڕێزە باس لێ کردووە دەتوانم ئەوە بڵێم تەنها ئەوەیە کە دەیەوێت ڕۆحیەتێک بۆ چەکدارەکان بەرز بکاتەوە ڕۆحیەتێکی چەکدارەکانی بەرز بکاتەوە بۆیە ئەمە بە هیچ جۆرێک مەنتقی نییە ئەم قسەیە. باشە بەری نوکەژی تە ئێماژە شەڕێ دگەل عێراقێ کر ژالیە ئەمریکایێ ڤە حەتا 2003 بتەمامی ژ ڕژێم هاتیە شناف برن. ئەڤا نوکە ل بەرامبەری ئیرانێ تێتە کرن قۆناغا لاواز کرنێ یان ژی پراستی قۆناغا لاواز کرنێ دەرباز بویە بەرەف ژناف برنا ڕژێمێ ڤە چن. سەیرکە دوو بۆچون هەیە، بۆچونی ترەمپ و بۆچونی ناتانیاهۆ. ترەمپ دەیەوێت لاوازی بکات، ناتانیاهۆ دەیەوێت بە تەواوەتی لەناویان ببات. بۆیە ئەم دوو بیرۆکەیە هەیە، ئەم دوو بۆچونە هەیە. بۆیە دەتواندرێت لاواز بکرێت، ئێران دەتوانێت لاواز بکرێت، بەڵام ئەگەر ئێران، ڕژێمی ئێران لەناو برێت بەڕاستی ئاگرێکی زۆر گەورە ڕوودەدات، بە هیچ جۆرێک ئەمە مەنتقی نابێت، ئاگرێکی زۆر گەورە ناوچەکە ڕوودەدات، ئێران تا تا دوا هەناسەی هەموو کارتەکانی بەکاردەهێنێت، تا دوا هەناسەی بەرگری دەکات، بۆ ماوەی 12 ڕۆژ ئێران شەڕێکی گەورەی کرد، بە هیچ جۆرێک هێرشی نەکردە سەر وڵاتانی کەنداو، بە هیچ جۆرێک هێرشی نەکردە سەر عێراق، خۆی گرتبوو بەڕاستی، بەڵام ئەمەی ئێستا هەیە ئێرانێکی زۆر جیاوازە، ئێرانێک کە دەفع بۆ بەڕاستی زۆر کاریگەری بۆ بەم شەڕە، هەموو شتەکانی بەکار دەهێنێت، هێرش دەکات سەر وڵاتانی کەنداو، هێرش دەکاتە سەر عێراق، هێرش دەکاتە سەر باڵیۆزخانەکان لە وڵاتان، ئەمە شتێکە کە ئێرانێکە لەو دۆخەی کە ئاساییە دەرچووە، لە دۆخێکی ئاسایی هەیە دەرچووە، بۆیە ئێران هەست بەوە دەکەن کە دەیانەوێت ڕژێم لە ئێران بڕوخێندرێت، بۆیە ئێران بە هیچ جۆرێک ئەمە قبوڵ ناکات، هەر شتێک لە دەستی هەبێت، هەر کارتێک لە دەستی هەبێت بەکار دەهێنێت، بۆیە دەبێت ئەمریکا ئەوە زۆر باش بزانێت کە ئێران چی دەوێت، ئێران دەتوانێت چی بکات، یاخود قۆناغی داهاتوو چی دەبێت، ئایا ئەگەر ڕژێم بڕوخێنێت چی ڕوودەدات، یاخود دەتواندرێت ڕژێم بڕوخێندرێت؟ ئەمریکا دەبێت بە تەواوەتی حیساباتە ئەم حیساباتانە بکات، نەک تەنها بە قسەی ئیسرائیل کە بیەوێت کە ڕژێم بڕوخێنێت، بەڵکو دەبێت سەرەتا سیستەم لاواز بکات ئەگەر بیەوێت، بۆیە دەتوانم ئەوە بڵێم ئاڵنگاری زۆر گەورەیە. باشە یانی گەلە جارەژی ئاخفنا تێتە کرن ئەڤا کو ئەمریکا نوکەت کرد هەمید بەرژەوەندیا ئیسرائیلێ دایە بڕاستی ژی ئەف شەڕەت بەرژەوەندیا ئیسرائیلێ دایە یان ژی بتەمامی نەخشەیەکە نیل ڕوژهەڵاتا ناڤەڕاست تێتە کێشاندن گۆڕانکاریێن مەزن پشتی وێ هەنە نە بتنێت بەرژەوەندیا ئیسرائیلێ دایە ئەف شەڕە. بەڵێ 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 ڕاستە ئەمە زۆر ڕاستە ئەوەی ئەمریکا دەیکات. دوای ئەوەی کە ناتانیاهۆ باسی لێ کرد یاخ ناتانیا پێشنیار کرد ترەمپ ئەم شەڕی دەست پێ کرد واتە بە قسەی ناتانیاهۆ ئەم شەڕ گەورە بوو بۆیە تەنها ئەمە لە ئامانجی ئیسرائیلە بە دەرەجەیەک لە ئامانجی ئیسرائیلە ئەم شتانە چونکە ئەمریکا هێرشی کراوەتە سەر باڵیۆزخانەکانی کراوەتە ئامانج بەرژەوەندیەکانی کراوەتە ئامانج لە ناوچەکە ئەمریکا زیانی پێگەیشتووە، بەڵام ئیسرائیل ئەمەی دەوێت، ئیسرائیل دەیەوێت بە هەموو شێوەیەک ئێران لەناو ببات، بۆیە ئەمریکای پەلکێشی ئەم شەڕە گەورەیە کردووە، بۆیە ئەم شەڕە بینە پێش کە ئەگەر چین بێتە سەر ناو ئەم شەڕە، ئەگەر ڕووسیا بێتە ناو ئەم شەڕە چی دێت؟ بەڕاستی دۆخێکی زۆر زۆر خراپ دەبێت، ئایا داهاتوو چۆن دەبێت؟ بۆیە ئیسرائیل بە جۆرێک بیر ناکاتەوە کە داهاتووی ئەم قۆناغە چی دەبێت. ئایا ئەگەر ئەم وڵاتە زلهێزانە بێنە ناو شەڕەکەوە چی دەبێت؟ ئەمریکا ئایا دەتوانێت بەرگە بگرێت بەرامبەر ئەم وڵاتانە گەورانە؟ ئایا دەتواندرێت قۆناغی داهاتوو چی دەبێت؟ هەموو ئەم بابەتانەی کە. هەیە لە ئێستادا بەڕاستی بۆ ئەمریکا زۆر خراپە، گەورەی ئەمریکا لاواز دەکات ئەگەر هەر هێرشێک بکرێتە سەر، لە ئێستاشدا بەم زۆرەیە چەندین بەرژەوەندی ئەمریکا لە ناوچەکە دەکرێتە ئامانج، چەندین باڵیۆزخانەی دەکرێتە ئامانج، ئەمریکا بە شێوەیەکی زۆر گەورە زیانی پێگەیشتووە، دەتوانین ئەوە بڵێین کە لە ناوچەکەدا زیانی پێگەیشتووە، ئەوە نییە تەنها ئێران زیانی پێگەیشتبێت، بەڵکو ئەمریکاش زیان پێگەیشتووە، بۆیە دەبێت دووبارە بیرۆکەکە بگۆڕدرێت، دووبارە دابنیشنەوە، ئایا. گەلەک سوپاس. قۆناخی داهاتوو چی دەبێت؟ گەلەک سوپاس بەڕێز ئەحمەد یاسری پسپۆڕی ململانێی نێودەولەتی هینج سدنی وایکی ڕاستە خود گەلمەدە بوون سوپاس بووە.